لە تەوەری سێیەمماندا باس لە ژینگەی پەروەردەیی ناو دایەنگاکان دەکەین. لەبەرئەوەی کە ئەزانین لە ئێستادا بەهۆی سەرقاڵی دایک و باوکانەوە ڕۆژانە پێویست ئەکات کە مناڵەکانیان بەرن بۆ دایەنگا یاخود باخچەی ساوایان، بۆیە ئەو کاتە کە ئەوان لەسەر ئەرک و کار و پیشەی خۆیانن منداڵەکانیشیان لە شوێنێکدا بن لە ژێر چاودێریدا، کەمەش هەندێک جار سوودیشی هەیە بۆ منداڵەکە بۆی کە بتوانێت تێکەڵ بە ژینگەیەکی تر بێت و لایەنی کۆمەڵایەتیەکەشی بەهێزتر ببێت. ئێمە ئەمڕۆ زانیاری زیاتر وەرەگرین لە سەر ژینگەی پەروەردەیی لە دایەنگاکان و ئەو چالاکیانەی کە گرنگە لە دایەنگاکاندا ئەنجام بدرێت بە میوانداری زۆر بەڕێز مامۆستا ڕۆشنا خدر شارەزا لە بواری پەروەردەکردنی منداڵدا. مامۆستا ڕۆشنا بەخێر بێیت و سڵاوت لێ بێ. زۆر زۆر سوپاستان ئەکەم سوپاستان ئەکەم بۆ ئەم دەرفەتە کە بتوانین کۆمەڵێ زانیاری بگەیەنین بە خانەوادەکان بە دایکەکان کە لە ئێستایا تەسەوەرەکەم هەنێکیان قەلەقی ئەوەن کە مناڵەکانیان لە دایەنگان. کەواتە با من یەکەم پرسیارم لەوە دەست پێ بکەم تا چەند گرنگە ئێمە منداڵەکانمان بەرین بۆ دایەنگا؟ هەندێ جار لەوانەیە دایک و باوکەکە دایکەکە لە ماڵیشەوە بێ بتوانێ ئاگای لە مناڵەکە بێ بەڵام گرنگە کە ئێمە ئەو مناڵە تێکەڵ بە ژینگەیەکی دیکە بکەین تا چەند گرنگە؟ وەڵاهی زۆر زۆر گرنگە لەبەر ئەوەی ئەو جەوەی ئەو با بڵێین کەش و هەوای کە ئێمە لە دایەنگایە ئەتوانین بۆ مناڵەکانی بڕەخسێنین لە ماڵا ناتوانین ئیتر لەبەر هەر هۆکارێک بێت یعنی دایک و باوکەکان مەشغوڵن جاری وا هەیە دایکەکە ئەگەر لە ماڵیشەوە بێ مناڵەکە تەنیایە بەس ئەگەر ئەیهێنێتە دایەنگە لەگەڵ کۆمەڵێ هاوڕێیا کۆمەڵێ هاوتەمەنی خۆیا کۆمەڵێ شت دەکات کە سوودبەخشە بۆ مناڵەکە ئینجا بۆ دایکەکەش کە مورتاحە مناڵەکەی فێری کۆمەڵێ شتی تازە ئەبێت با بڵێین لە ڕووی جەستەییشەوانێ زۆر زۆر گرنگە چونکە مناڵەکان ئەجۆڵێن هەڵسوکەوتەکەن با بڵێن وەرزشەکەن چالاکیەکەن بەس لە ماڵەوانێ ئەو جەوە نییە ئەو مناڵ ئەوە بکات. مامۆستا پێوەرەکان چییە بۆ ئەوەی کە دایەنگەیەک بڵێین بەڕاستی ئەم دایەنگەیە دایەنگەیەکی باشە و دایک و باوکەکان ئەتوانن مناڵەکانیانی بۆ بەرن؟ بەڵێ پێوەرەکان با بڵێین ئەکەوێتەوە سەر دایەنگەکە خۆی یاخود ئەو لیژنانەی کە سەردانی ئێمە ئەکەن بەڵام هیچ کاتێک با بڵێین دایک و باوکان یا خانەوادەکان پێوەری ئەوە ناکەن کە لیژنەکان یا ئەو کەسە بەرپرسانە چی لەسەر ئێمە ئەڵێن زیاتر بە ڕاپرسی لە کەسە نزیکەکانیان یا هاوڕێکانیان یا ئەو کەسانەی کە مناڵەکانیان لای ئێمەیە. پێوەرەکە ئەوەیە با بڵێین کەش و هەوایەک هەبێت، شوێنەکە گەورە بێ، گونجاو بێ، پاک و خاوێن بێ، یەعنی دادەکان، مامۆستاکان مامەڵەیان باش بێت. باشە چالاکییەکان تا چەند کاریگەری هەیە ڕۆژانە چالاکی بە مناڵەکان بکرێت بە بردنە دەرەوەیان یان بە یاری کردن یان بە وەرزش کردن یان بە بینینی شوێنە سروشتیەکان ببرێنە دەرەوە سروشت ببینن یان بە ئەو شوێنانەی کە دام و دەزگایەکە مناڵەکان ببرێن ئەو شوێنانەش ببینن و پێیان بناسێنرێت. بەڵێ چالاکیەکان زۆر زۆر گرنگە بە تایبەتی چالاکیەکانی ناو دایەنگە لەبەرئەوەی ئێمە لە ناو دایەنگە فێری کۆمەڵێ شتیان ئەکەین با بڵێین کە ئێمە چالاکی تەرکیزیەکەین لە دایەنگەیە یەعنی هەوڵێکی زۆر زۆر ئەین کە ئەم مناڵە بتوانێت نیو سەعات چارەکێ لەسەر ئەم مێزە لەسەر ئەم یاریە بمێنێتەوە تەرکیز بکات با بڵێین ئەگەر بچینە دەرەوە چالاکی دەرەوەمان هەبێ لە هەمان کاتا فێری ئەوە ئەبێ کە ئەم مناڵە بچێتە دەرەوە بە بێ دایک و باوکی وە فێری ئەوەش ئەبێ کە کۆمەڵێ یاسا هەیە لە دەرەوەی دایەنگە یا لە دەرەوەی ماڵەوانێ کە زەڕورە مناڵەکە فێری بێت. زۆر باشە با بێین باس لە دایەنگا بکەین لەسەر ئەو شوێنەی کە بۆ دایەنگا گونجاوە لەوانەیە ئێمە زۆر دایەنگەمان بینیبێ کە هەر خانوویەکی ئاسایی بووە تا چەند گرنگە ئەو شوێنەی کە بۆ دایەنگا دائەنرێت بە دروستی بۆ دایەنگە دروست کرابێت لەبەرئەوەی مناڵی دایەنگە هەرچەندە بڵێ بچووکترێکە لە مناڵی باخچەی ساوایانیش. بە تەئکید. بە ڕەئی من و زۆربەی کەسانی تریش با بڵێین زۆر زۆر یەعنی شوێنەکە گەورە نەبێت کێشە نییە، بەڵام شوێنەکە تەندروست دروست کرابێ، با بڵێن جێگۆڕکێی هەوای هەبێ، ڕووناکی تەواو هەبێ، flat بێ، قادرمەی تیا نەبێت، با بڵێن ئامادەکراو بێ بۆ مناڵ، چونکە ئێمە لە دایەنگەکانا لە تەمەنی 40 ڕۆژەوە لامانە هەتا 4 ساڵ، ڕاستە ئێمە بەشەکان جیا ئەکەینەوانێ بەپێی تەمەنەکان ژوورەکان جیاوازە، بەڵام ئەبێ کەشوهەواکە و شوێنەکە گونجاو بێ بۆ تەمەنەکە، بەداخەوە هەنێ شوێن هەیە کە لە خانوویەکی بچووکایە مناڵێکی زۆر زۆری تیایە، بەڵام ئیتر وردە وردە ئەو شتانە خەریکە نامێنێت، شوێنەکان گونجاو و حازرکراوە بۆ دایەنگە کە ئێمە بتوانین ئیشی تیا بکەین. زۆر باشە ئەو کەسانەی کە لە دایەنگە ئیشەکەن تا چەند گرنگە ئەگەر پسپۆرەکەشیان لە بواری دایەنگایان نەبێت بەڵام ئەزموونێکیان هەبێت یاخود دەورەیەکیان بینیبێت لە بواری پەروەردەکردنی مناڵا؟ زۆر زۆر گرنگە ئەو کەسانەی کە یەنە دایەنگە ئیشەکەن یا با بڵێین ئێمە گەر کەسانێکمان بوێ لە بە پێی پسپۆڕیەکان ئەگەر کەسمان بوێ بەڵام بە هەر شێوەیەک گەر بمانەوێ یەکەم تەمەنی گونجاو بێ نە زۆر زۆر مناڵ بێ و نە زۆر زۆر تەمەنی هەبێ تاقەتی نەبێ دووش ئەگەر پێشینەی ئیشی هەبێ یاخود پسپۆڕیەکەی لە باری لە بواری مناڵا بێ زۆر زۆر باشترێکە بۆ ئێمە. باشە ئێمە باسی دایەنگا ئەکەین. بەڵێ. تەمەنێکی دیاری کراوە کە مناڵ ئەبرێتە دایەنگا باشە چی ئەبێت لەم دایەنگایە نەکرێت؟ بۆ منە خوێندنی وانەکان پێویستە لە دایەنگەکانە هەبێت یان فێرکردنی هەندێک لە پیتەکان ئەمە پێویستە لە دایەنگا هەبێت؟ بەڵێ پێویستە لەبەرئەوەی من بە حوکمی ئەوەی کە دایەنگەش و باخچەشم هەیە یەعنی دایەنگە و باخچە و هەتا بڵێین خوێندنی سەرەتاییش ئەم سێ شوێنە زۆر بەیەکەوە بەسترێتەوە شەرت نییە مناڵەکە لە دایەنگە فێری با بڵێین پیتەکان ببێ بەڵام با فێری ژمارەکان ئەبێ هەتا دەست زەڕوورە قەڵەم گرتنی یەکەین بتوانێ وێنەیەک بە جوانی ڕەنگ بکا نەیەتە دەرەوانێ لە خەتەکانی ئەمانە زەڕوورە بەڵام زەڕوور نییە یەعنی و ئێستە نەشماوە با بڵێن زمانی ئینگلیزی بخوێندرێ یاخود بتوانێ بە تەواوەتی هەموو حەرفە کوردیەکان بنووسرێ لەبەروی هەنێ مناڵ هەیە تەقەبولی ئەوە ناکا هەنێ مناڵیش هەیە خۆی باشە ئامادەیە بۆ مامۆستا شتە. چی سەبارەت بە باخچەکان؟ باخچەکانیش هەمان یاسای دایەنگەیان هەیە؟ نەخێر باخچەکان جیاوازە لە دایەنگە لەبەرئەوەی. جیاوازی ئەو یاسایانە چییە کە لە باخچەیا هەیە بەرامبەر دایەنگە؟ با بڵێین لە بە پێی تەمەنەکە، تەمەنەکە چوار ساڵ و پێنج ساڵە هەتا ئەگاتە قۆناغی خوێندن کە حازرەکرێ بۆ پۆلی یەک جیاوازە ئێمە لە باخچەکانا مناڵ ئامادەکەین بۆ پۆلی یەک کەواتە ئەبێ خوێندن و خوێندنەوە و با بڵێین کۆمەڵێ شت هەیە بیزانێت وەکو دایەنگەکان نیە ئێمە فێری شتی تری بکەین لە باخچەکانا زیاتر گرنگی ئەدرێ بە خوێندن و خوێندنەوە و نووسین. زۆر باشە ئەو چالاکیانە چین کە لە دایەنگاکانا پێویستە ئەنجام بدرێت؟ چالاکیەکان زۆرن جیاوازن با بڵێین ئێمە لە دایەنگەکە هەموو ڕۆژێ چالاکی تەرکیزیمان هەیە کە زۆر زۆر گرنگە کە داوامان لێ ئەکرێ لە ڕێگەی ئەوەوانێ با بڵێین زۆر مناڵ ئیسفادە ئەکا و چالاکی هونەریشمان هەیە بە پێی کاتەکان و بۆنەکان و وەرزەکان چالاکی تریشمان هەیە کە زۆربەی زۆری ئەوە لە دەرەوەی دایەنگە ئەکەین یاخود لە ناو دایەنگە ئەیکەین. بۆنە نەتەوەیەکان گرنگی پێ بدرێ لە دایەنگە و باخچەکانە ئەمە تا چەند گرنگە کە بۆنە نەتەوەییەکان بۆ نمونە بۆنەی نەورۆز بە ئەم مناڵانە بناسێنرێت کە ئەمە بۆنەیەکە تایبەتە بە ئێمە و بەم جۆرە پێویستە پێشوازی لە بۆنەکە بکەین. زۆر زۆر گرنگە لەبەرئەوەی ئێمە مناڵمان هەیە با بڵێین ڕاستە بچوکە بەڵام دایکەکەی دەڵێ بە هیچ شێوەیە جلی کوردی لەبەر ناکا کە ئەو بۆنەیە کە با بڵێین لە نەورۆزە یا لە زۆر بۆنەکانی ترا ئێمە بەکاری ئەهێنین جلەکەمان بۆ هێنێ ئەڵێ قسەی ئێمە ناکا لەبەری ناکا. زۆر زۆر گرنگە مناڵەکە ڕاستە ڕەنگە ئێمە ڕۆژانە جلی کوردی بەکار نەهێنین یان ڕۆژانە باسی نەورۆز و جەژن و سەیران نەکەین بەڵام گرنگە بیزانێت کە ئیهێنێ بۆ ئێمە جلە کوردیەکە ڕەفیقەکانی ئەبینێ کە جلە کوردیەکانی لەبەرایە ئەویش تەرجیح ئەبێ لەبەریەکە حەزی لێکە. لۆ حەزێکی دروستە بێ بۆ جلەکە حەزێکی دروستە بێ بۆ چونە دەرەوەکە بۆ سەیران و بۆ نەورۆزەکە ئەگەر تێش نەگا چیە ئێمە ئەیگەیەنین. بەڵێ زۆر باشە باس لەوە کردت هەندێ مناڵ هەیە کە جلی کوردی لەبەر ناکات دوای لای ئێمە لەبەر یەکات جگە هەر لەبەرکردنی جلەکە هەندێ جار هەیە لەوانەیە مناڵەکە بە قسەی دایک و باوکیشی نەکات بەڵام کاتێک کە یە بۆ دایەنگا دادەکەی یاخود ئەو مامۆستای کە شتێکی پێ ئەڵێت بە قسەی ئەکات تا چەند گرنگە دادەکە هەوڵی تێگەشتن با لەو مناڵە بزانێ ئەم ئاستی تێگەشتنەکەی چۆنە و بە چ لایەنێک ئەتوانێت ڕازی بکات بۆ ئەو شتەی کە ئەیەوێت؟ تەبعەن زۆر زۆر گرنگە ئەوەنەی کە با بڵێین مناڵەکە بە قسەی دادەکەیەکا و لە دادەکەی تێئەگا لە هیچ کەسێکی تر تێناگا با بڵێین یەک دوو ڕۆژی یەکەمی تۆزێ قورسە هەتا مناڵەکە لە دادەکە تێگا و دادەکەش لە مناڵەکە تێگا لە دوای ئەوە دادەکە لە زمانی مناڵەکە تێئەگا ئەزانێ چیە یەعنی جار هەیە دایکەکەی هێنێ دەڵێ وەکو خۆت بەڕێزت وتت ئەڵێ من لە ماڵەوەم هیچ ئیشم نیە بەس ئەمەوێ مناڵەکەم تێکەڵ بێ ئەیهێنێ ئەڵێ جار هەیە بە سێ ڕۆژ نان ناخوا یەعنی دادەکە وای لێکا خۆی پێش مناڵەکان ئەچێتە مەتبەخ و دەسەکا بە نان خواردن ئەمە هۆکارەکەی دادەکەی تەبعەن کە یارمەتی دەرە بۆ مناڵەکە و ئەزانێ چی ئەوێت. باشە مناڵ تا چەند لە دایەنگە و باخچەکانا وای لێیەت هەستی بەرپرسیارێتی بۆ دروست بێت و متمانە بەخۆبوونی بۆ دروست بێت؟ بە هۆکاری ئەوەی کە لە ژینگەی ماڵەوە هەرچییەک ئەڵێت یەتە بەردەستی بەس لە دایەنگەکەیا لە باخچەکەیا ڕەنگە ئەمەی بۆ نەلوێ. بەڵێ بۆی نالوێ بەڵام ئیتر وەکو وتم چەند ڕۆژی ئەوەڵ تۆزێ قورسە تا لەگەڵ جەوی شوێنەکە و لەگەڵ ئێمە و لەگەڵ ستاف و لەگەڵ هەموو شتەکان ڕایەت بەڵام وردە وردە هەستەکا کە ئەمە ماڵەوە نییە ئەمە لێرە بۆی هەیە لە ماڵەوە بۆی نییە یاخود لێرە بۆی نییە لە ماڵەوە بۆی هەیە. یەعنی تا ڕادەیەکی زۆر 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 باش مناڵ هاوکارە ڕاستە ئێمە ئەڵێین مناڵن بەڵام باوەڕکە چیمان بوێت ئەوە ئەکەن لەگەڵمانا. باشە مامۆستا لە هەندێک لە باخچەکانا یا لە هەندێک لە دایەنگەکانا گرنگیکی زۆر بە زمانی ئینگلیزی ئەدرێت بە زمانی بیانی ئەدرێت باشە ئەوەندە زمان گرنگی بە زمانی دایک نادرێت بە زمانی کوردی نادرێت ئەمە گرنگە بۆ مناڵ بەس بە ئینگلیزی قسەی لەگەڵا بکەیت ئیتر وابزانی کە ئەم دایەنگەیە یان ئەم باخچەیە بەڕاستی باخچەیەکی تەواو دروستە لە هەموو ڕوویەکەوە و ئەتوانی مناڵەکەتی بۆ بەریت دەبەرەوەی کە ئینگلیزیەکی تەواو فێری مناڵەکەتەکە. بەڵێ لە دایەنگەکانا ئێستا تقریبەن دوو ساڵێکە بێ خوێندنی زمانی ئینگلیزی هەمووی مەمنوع کراوە تەنها زمانی دایکە باخچەکان بە شێوەیەکی ترە بەڵام با بڵێین بە ڕەئی من مناڵ ئەگەر زمانی ئینگلیزی بزانێ و زمانی دایکی نەزانێ دیقەتی بەم مناڵێکە لە هەموو شتێ دواکەوتووە بۆچی؟ تەنها ئەو مناڵە لە ڕێگەی ئەم ئامێرەوە فێری ئەم زمانە بووە لە ڕێگەی تێکەڵ بوونی دایک و باوک و یا کەسەکانەوە فێر نەبووە بۆیە دیقەت بە دایم لە دواوەیە. زۆر باشە دایک و باوکان پێویستە تا چەند هاوکار بن لەگەڵ دایەنگاکەیا بۆی کە مناڵەکەیان هەنێ جار بۆ نمونە دایکەکە کە یەت مناڵەکەیە باتەوە زۆر پرسیارەکە چی خواردووە چی نەخواردووە بۆچی وای کردووە یان هەنێ جار هەردوو مناڵیش بەیەکەوە بن لەوانەیە شەڕ بکەن جا بە تایبەتی کە لە دایەنگا کۆمەڵێ مناڵ بەیەکەوە بن تا چەند پێویستە دایکان و باوکان هاوکار بن. زۆر زۆر پێویستە دایک و باوکەکان هاوکارمان بن زۆر سوپاسی هەموویان ئەکەین تەبعەن هاوکارن هەموو کەسێک کە جەرگی هەبێ ئەزانێ چەنێ قورسە بەڵام جاری وا هەیە لەسەر شتێکی بەسیتە کە لێت تێناگا یان با بڵێین شتێ ڕوو ئەیا تۆ بۆی ڕوون ئەکەیتەوە تێناگا یانی هەر خۆشی لەوێ ئاماژە بەوە ئەیا ئەڵێ خۆ خۆشم ئەزانم ئەگەر دوو مناڵ بەیەکەوە بن شەڕ هەر ئەکەن بەڵام الحمدللە خەڵکی ئێستە زۆر زۆر وشیارە یانی لە شتەکان تێ ئەگات یانی ئەزانێ کە ئەمە بە ئەنقەست نەبووە لەبەرئەوەی بە دایمیش کامێرەی چاودێری هەیە ئەگەر حاڵەتێ ڕووبا دایکەکە زۆر بە ئاسایی ئەتوانێ بێت سەیری کامێرەکە بکاتەوە حاڵەتەکە ببینێ. باشە کامێرەی چاودێری لە ژووری مناڵەکانا بوونی هەیە؟ بەڵێ. دایک و باوکەکان ئەتوانن ڕاستەوخۆ سەیری ئەو مناڵە بکەن؟ نەخێر ناتوانن ڕاستەوخۆ بەڵام بۆ نموونە ئەتوانێ بێتە لای ئێمە. چەند ساڵێک لەمەو پێش ئەوە بوونی هەبوو ئەمە بۆ نەما؟ کە دایک و باوکەکە ڕاستەخۆ لە ڕێی ئەنتەرنێتەوە ئەتوانێت چاودێری مناڵەکەی بکات لە پۆلی مناڵەکەی ئەو کامێرایە پەیوەندی هەیە بە مۆبایلەکەی دایکەکە یان باوکەکەوە ئەتوانێت ڕاستەخۆ سەیری مناڵەکەی بکە هەر کاتێ بیەوێت. بەڵێ وەکو خۆتان ئەزانن لە دایەنگەکانا لە سەیان 99ی ئافرەت ئیشەکا پیاوی زۆر زۆر کەم تیایە تۆ خۆشت ئەزانی ئافرەتێک کە لەگەڵ مناڵا ئیشکا ناتوانێ بەم جلەوە دانیشێ هەڵسوکەوت بکا و ئیشکا ئێمە ئافرەتەکانیش لە کۆمەڵێ عایلە و لە کۆمەڵێ بیئەی جیاوازەوە یەن و ئیش ئەکەن خۆش نییە من ئەم کامێرەیە بەدەست هەموو کەسێکەوە بێ لە ماڵەوە ئەم ئافرەتە نەتوانێ حوڕێتی خۆی لەگەڵ مناڵەکانی ئێوە وەربگرێ تەسەوڕەکەم تەنها هۆکارەک ئەوە بێت. بەڵام ئەگینا بۆ خۆتان بوونی هەیە و هەموو شتێک تۆمار ئەکرێت؟ بەڵێ تۆمار ئەکرێ هەر دایکێکی بەڕێز بیەوێت با بڵێین حاڵەتێ ڕووبایە جاری وا هەیە گومان لەوە ئەکا کە نانی نەخواردوە یا نانی خواردوە لەبەروی لە ماڵەوە هیچ ناخوا ئەتوانێ بێت لای ئێمە دانیشێ سەیری کا. مامۆستا مناڵ هەیە لە دایەنگەکەی ئێوە یا لە باخچەکەی ئێوەیە هەر ڕانەیە لەگەڵتانا لە ئەوەڵ لە ڕێکەم ڕۆژەوە چۆن بووە هەتا کۆتا ڕۆژ هەر وا بێ و هەر بگری و هەر داوای دایک و باوکی بکا نەیەڵێ ئەوانیش بڕۆن بەلای کاریانەوە؟ نەخر نەخر نییە بەڵام ئەگەر ئەو حاڵەتەش هەبێ بەڵێ حاڵەتی وا هەیە مناڵی وا هەیە ڕانایەت با بڵێین ئێمە نایهێڵینەوە پێنج شەش مانێ لەگەڵ خۆمانە ئەم مناڵە کە بزانین ڕانایە گوناحە هەم دایک و باوکەکە با بڵێین بێزار ئەبن و توانایان نییە لەبەرئەوەی هەردوولا ئیشیان هەیە و هەم هاوڕێکانیشی هەم دادەکەشی لەبەرئەوە ئێمە هەوڵی تەواوەتی ئەیەین تا مانێ دوومان هەوڵەین ئەگەر بزانین هەر ڕانایەت ئەوکات مەجبورین ئیزنی بدەین. کاریگەری لەسەر مناڵەکان تریش دروست دەکات. بەڵێ بە تەئکید لەبەرئەوەی ئەم ئەگری ئەم هیچ ناکا مناڵیش وایە دایم کە یەکێک شتێکی نەکرد چاو لەوەکا لەبەرئەوە کاریگەری دروست دەبێت. زۆر باشە لەگەڵ ئەوەی کە ئێستا پلەکانی گەرما بەرەو نزم بوونەوە ئەچێت زۆربەی مناڵەکانمان لەوانەیە نەخۆش بکەوێت ان شاء اللە مناڵی هەموو لایەکی سەلامەت و پارێزراو ئەبێت. بەڵام تا چەند پێویستە کاتێک کە مناڵێک لە دایەنگا نەخۆش ئەکەوێت ئەو مناڵە نەبرێتەوە بۆ دایەنگا بۆی مناڵەکانی دیکەش ئەگەر تووشی ڤایرۆسێک بووبێت مناڵەکانی دیکەش تووشی نەبنەوە. زۆر زۆر گرنگە ئەگەر مناڵ نەخۆش بێ با بڵێی نەیهێننەوانێ ئێمە هەر خۆشمان کە ئیهێنێتەوە بۆمان با بڵێین. دایک و باوکەکە ئاگادارەکەینەوانێ ئەڵێین نەخۆشە ناتوانین ئێمە وەری بگرین هەنێ جار هەیە پێی ناخۆشە تەبعەن بەڵێ. توڕە ئەبێ ئەڵێ من لە شوێنێکی ئەهلی بە تایبەتی هەنێ دامناوە. نەخۆشی هەیە کە گواستراوەیە و بەڵێ ئەگواسترێتەوە بەڵێ بە ئاسانی. ئەڵێ من لە شوێنێکی ئەهلی دامناوە لە کەرتی ئەهلی دامناوە دەوامم هەیە چی لێ بکەم بەڵام لەو کاتە ئێمەش ناتوانین لەبەرئەوەی ئەم مناڵە نەخۆشیەکەی گواستراوەیە مناڵی بەڵێ. تری تیایە هەوڵێین بە زووترین کات ئیزنی بەین و بینێرینەوە هەتا باشە بێ. زۆر باشە بردنە دەرەوەی مناڵەکان بۆ چالاکیەکان بۆ دەرەوە بۆ بەڵێ. دایەنگا تا چەند گونجاوە لە تەمەنی چەنەوە ئەتوانن مناڵەکان بەرنە دەرەوە بۆ چالاکی؟ لە تەمەنی سێ بۆ 4 ساڵ با بڵێین یا 4 بۆ 5 ساڵ ئەو 4 ساڵ و نیوە با بڵێین ئەوانە زیاترە برێنە دەرەوە بچوکەکان نابرێنە دەرەوانێ لەبەرۆی زۆر زۆر قورسە گەورەکان ئەم تەمەنانە باشترێکن یەعنی ئەتوانین ئێمە حازریان بکەین و تێیان بگەینین کە ئەچینە دەرەوە بەس بچوکەکان نابرێنە دەرەوە. بەڵێ مامۆستا چی سەبارەت بە خواردنی مناڵەکان لە دایەنگایە پێویستە خواردنەکەیان چۆن بێت بەپێی ژەمەکان و لە باخچەیە پێویستە خواردنەکەیان چۆن بێت و ئەگەر مناڵێک ئەو ژەمە خواردنەکەی بە دڵ نەبوو نەیخوارد چی ئەکرێت؟ خواردنەکان ئێمە با بڵێین خشتەمان بۆ داندراوە لەسەر ئەو خشتەیە ئەڕۆین کە بۆمان دائەندرێ یەعنی ناتوانین بە هیچ شێوەیەک نە لە دایەنگەکان نە لە باخچەکان لە خشتەکە لابەین بەڵام لە دایەنگەکانە عادەتەن سێ چوار نوع خواردن ئامادە ئەکرێ بەیانیان پەنیر هەیە هێلکە هەیە سەمون هەیە شۆربا هەیە لەم چوار جۆر خواردنە مناڵەکان یەکێکیان هەر ئەخوات. یانی ئەوە نییە بڵێی ئەگەر ئەمی نەخوار ئەوی. زۆربەی مناڵیش هەیە کە لە ماڵەوە ئەو شتەی نایخوا لە دایەنگایە فێر ئەبێت. لە دوای ژەمی بەیانیەکە ژەمی میوە خواردنی هەیە کە لە سەعات دەوە دەست پێ ئەکات ژەمی میوە خواردنەکەی لە یانزە و نیوی شەوانەی هەمدیس ژەمی نیوەڕۆ دەست پێ ئەکا کە ئەویش بە پێی جەدۆلەکەی کە بۆمان داندراوە. زیاتر خواردنەکان پێکهاتووە لە چی؟ خواردنی بە تایبەت ژەمی نیوەڕۆ ئەگەر جەدۆلەکەمان پێ بڵێیت؟ وەڵاهی زیاتر با بڵێین 60% بۆ 70ی برنجەکە تیایەتی برنج و شلەیە برنج و مریشکە برنجی سوورە یەعنی ئەم شتانەیە کە دانراوە. زۆر باش تا چەند ئاساییە ئەگەر مناڵێک هیچ لەم خواردنانە نەخوات لە ماڵەوە دایک و باوکی خواردنی خۆی بۆ بێنن بۆ دایەنگا؟ خۆی بۆ بیدایەت وەکو وتم ئاساییە بۆ هەفتەی یەکەمیش ئاساییە لە دوای ئەوە ئێمە ئەمانەوێ ڕای بێنین لەسەر ئەو خواردنە تەندروستانەی ئێمە ئامادەیەکەین لەبەرئەوەی تۆ گەر خواردنێ خۆت بۆ خۆتی ئامادە بکەی زۆر زۆر جیاوازە وەک لەوەی خواردنێ بۆ مناڵی ئامادەکەی. زۆر باشە تا چەند پێویستە دایەنگاکان ڕاست و دروست بن لەگەڵ دایک و باوکەکانا لەوانەیە مناڵێک هەبێ ئەمڕۆ زۆر زۆر گریا بێت یاخود بۆ ماوەی چەند ڕۆژێک هەبێت کێشەی هەبێت لە دایەنگا بەڵام دایەنگاکان نەیەوێت بە دایک و باوکی بڵێ بۆی کە ئەم دایک و باوکە هەست بەوە نەکات کە ئەم مناڵەی لەم دایەنگایە ئاسوودە نیە و شوێنەکەی بگۆڕێت. تا چەند گرنگە دایەنگاکان ڕاست و دروست بن لەگەڵ دایک و باوکانا؟ زۆر زۆر گرنگە کە ئێمە ڕاست و دروست بین لەگەڵ دایک و باوکەکانا لەبەرئەوەی من ئەگەر ڕۆژێ دوو ڕۆژی شاردمەوە کە مناڵەکەی ئەگری و کە ئیزعاجە و کە بەنگ نابێ لە دوای ئەوە هەر دەرەکەوێ. زۆر جار هەیە کە ئێمە یانی دایکەکە خۆی گومان ئەکات کە ئەڵێن دوێنێ زۆر زۆر گریاوە ئەمڕۆ عەیبی نەبووە ئەڵێ توانم بێم سەیری کامێرەکە کەمەوە کە هاو سەیری کامێرەکە کردەوانێ ئیتر ڕاستەکە خۆی لە بەردەمیایەتی لەبەرەوە ئێمە هەوڵین هەتا ئەتوانین ڕاستی شتەکان بە دایک و باوکەکان بڵێن بۆ ئەوەی نە ئێمە و نە ئەوانیش لەو قەلەقیانە بین. باشە مامۆستا منداڵێکی خاوەن پێداویستی تایبەت یان منداڵێکی هەڵگری کۆنیشانەی داون یان هەر حاڵەتێکی تر لە مناڵێکی تایبەتە کە پێویستی بە پەروەردەی تایبەت بێت تا چەند لە باخچە و لە دایەنگەکانا جێگەی ئەبێتەوە؟ وەڵا مامۆستای تایبەت هەیە بەو بوارە؟ لە دایەنگەکانا زۆر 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 بە کەمی با بڵێم هەر جێگەشی نییە لەبەر ئەوەی مناڵی دایەنگە زۆر زۆر بچووکن بە داخەوە لە نە لە دایەنگەکانا و نە لە باخچەکانا لە کوردستانا شوێنێکی وا تەرخان نەکراوە بۆ ئەو مناڵانە. یاخود کەسێکی وا تەرخان نەکراوە بۆ ئەو مناڵانە، ئێمە ئەگەر مناڵێکی خاوەن پێداویستی تایبەت بهێنینە ناو دایەنگەکەوانێ کۆمەڵێ شت هەیە ئەبێ بۆی بکرێ کە نییە لەو بینایە لەبەر ئەوە زۆر زۆر کەمە بەداخەوە با کە بڵێین هەر پێویستە نییە بوونی بەڵێ هەبێت. بەداخەوە پێویستە بەڵام بەو پێویستەی کە شتەکانی بۆ دابین بکرێت. هیوادارین لە داهاتوودا ئەوەش بکرێت بۆ مناڵە خاوەن پێداویستی تایبەتەکانی. زۆر سوپاس بۆ ئامادەبوون و سوپاس بۆ زانیاریەکانت. سوپاس مامۆستا زۆر خۆشحاڵ بووین. سوپاس بۆ کاتەکەتان.